وڵاتی ئێران خۆی بەهاوبەشی سەرەکی ئاڵوگۆڕی بازرگانی عێراق دەزانێت و ساڵانە 10 ملیارد دۆلاری بە فرۆشتنی کارەبا، گاز، کاڵە و شتومەکی لە عێراق دەست دەکەوێت. سەرەڕای ئەوەش تۆمەتبار دەکرێن بە بەقاچاغبردنی دۆلار لە عێراقەوە. ئەمەش ئەمریکای تۆڕە کردووە و وەزارەتی گەنجینە ئەو وڵاتە دەیان کۆمپانیا و بانکی عێراقیان خستۆتە لیستی ڕەشەوە بە تۆمەتی هاوکاریکردنی ئێران. کۆمپانیای فڕۆکەوانی فڵی بەغداد یەکێکە لەو کۆمپانیای عێراقیانەی کە بەرسزای ئەمریکا کەوتووە. جوان نتلت تهمالها اساسا من الصحافه يعني نقل سيتو متيان ار سي ام كردوا كهيز بنما كينيا غواسنوي تسك بو ايرانو غواسنوي هيزي تسكداري وبقا تسغبردني بارا امج لسر داوي سرق وزيران بو ماوي بينز روش همو گشتكان من راگر ليكولين وش كراوا ام بريارج بو تو هي كم كرنوي گشتكان مانو داتا كانو كشي بو گشتا اسمانيكان عراقيش دروس كردوا بانكي ناوندي عراق بە خۆ دەرباسکردن لە سزاکانی وەزارەتی گەنجینەی ئەمریکا و سەقامگیرکردنی بازارەکانی دراو لە ماوەی دوو ساڵی ڕابردوو زیاتر لە سەد بڕیار و ڕێنمایی دەرکردووە، بەڵام هەر نەیتوانیوە بەهای دۆلاری ئەمریکی بەرامبەر بە دیناری عێراقی جێگیر بکات. ڕای بازرگانەکانی شوایە عێراق دەبێت بەر لە دەرکردنی هەر بڕیارێک پەیوەندی ئابوریەکانی لەگەڵ وڵاتی ئێران ڕێک بخاتەوە. پێم وایە دەستبەرداری عێراق لە ئێران بە ئاسانی نابێ و چەند سنوورێکی کرا هەیە مشترکان هەیە لە بین و هەروەها لە ڕووی ئەنرژیەوە کە گاز و کارەبا لە ئێران دەکڕێتەوە بۆ ماوەی چەند ساڵە. پێم وایە دەستبەردربوونی بەو ئاسانیە نیە کە عراق واز لە ئێران بێنێتن و نەتوانێت بازرگانی بکات لەگەر وڵاتی ئێراندا. زۆرینەی بازرگانەکان کۆکن لە سەرەوەی وڵاتی ئێران چەند کاریگەری خراپ هەبێت لەسەر سیستەمی دارایی و دراو لە عێراق، بەڵام دواجار حکومەتی عێراقی ناتوانێت دەستبەرداری ئەو پەیوەندی ئابوریە ببێت، چونکە لەم ساڵانەی دواییدا وڵاتی ئێران توانیویانە بەتەواوی هەیمەنی خۆیان بسەپێنن بەسەر عێراقەوە لە ڕووی ئابووری و سیاسی و ئەمنیەوە. شوفان جەباری، کوردستان 24، بەغداد.